چارەسەرکردنی دۆخی دارایی و بادیێنانی دادپەروەری کۆمەڵایەتی لە ڕێگەی زانستی ئابوریەوە زۆر سانا و سادەیە. چەند توێژەر و پسپۆڕێکی ئابووری دەتوانن لە ماوەیەکی کووردا لە هەرێمی کوردستانی عێراق دادپەروەری کۆمەڵایەتی و ئابووری بادی بهێنن لە ڕێگەی دانانی چەند یاسایەکی ئاسانەوە کە لە پەرلەمانی کوردستان پەسەند بکرێت و بدرێتدا حکوومەتی هەرێمی کوردستان بۆ ئەوەی جێبەجێی بکات. یەکێک لەو یاسایانە تۆمارکردنی داهاتی سەرجەم هاوڵاتیانی هەرێمی کوردستانە، ئەوانەی لە کەرتی تایبەت کار دەکەن یان ئەوانەی لە کەرتی گشتی کار دەکەن. ئەوانەی کەرتی گشتی لە هەر پلە و پۆستێک دابن، سەرۆکی هەرێمی کوردستان بێ یان سەرۆکی پەرلەمانی کوردستان یان سەرۆکی ئەنجومەنی وەزیران یان وەزیر و بەڕێوەبەرە گشتیەکان بێ، پێویستە سەرەتا ئەمانە پابند بکرێن بەوەی کە داهاتی مانگانەی خۆیان لە سیستمی بانکیدا کە دەچێتەوە سەر ئەژمارەکانی وەزارەتی دارایی حکوومەتی هەرێمی کوردستان تۆمار بکەن. هەروەها ئەو کۆمپانیا و شوێنە بازرگانیانەی لە هەرێمی کوردستاندا هەیە هەمووی تۆمار بکرێت بە پێی یاسایەک باج ڕێک بخرێتەوە و هەموو ئەو کەسانەی کە کارێک دەکەن باج لەسەر کارەکانیاندا بنرێ بە پێی ڕێژەی داهاتەکانیان. بۆ نمونە، ئەگەر سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان دە ملیۆن دینار وەردەگرێت، ئەوا ملیۆنێک دینار کە لە سەدا دەی پارەکەی دەکات باجی لێوەربگیرێ و هاوڵاتیەکیش کە تەنها یەک ملیۆن دینار وەردەگرێ لە سەدا دەی پارەکەی وەکو باج لێوەربگیرێ دابەش بکرێ بەسەر سیستمی خانەنشینی و باج و داهاتی وڵاتدا و دەستگیرۆی کەمەندامان و ئەو کەسانەی کە بێکارن لە ڕێگەی ئەم سیستەمەوە بکرێت. دەیان کەس لە وڵاتی هەرێمی کوردستان هەن لەو پۆستی باڵایان هەیە وەزیرن و بەڕێوەبەری گشتین و یان لە حیزبەکان پلەیەکی بەرزیان هەیە، بەڵام لە لایشی دیکەوە خەریکی کاری کۆمپانیا و کۆمپانیای گواستنەوەی نەوت و سکیوریتی و چەندین جۆری بازرگانی هاوردە و بردن لە سیستەمەکانی باج نایانگرێتەوە. لەبەرەوەی بە ناوی جۆراوجۆرەوە کۆمپانیەکانیان تۆمار کرد و سیستەمێکی ڕێکوپێک نییە بۆ تۆمارکردنی چالاکی ئابوریەکانی کەسایەتیەکانی هەرێمی کوردستان. دۆخی دارایی ئەم وڵاتە هەڵتەکێنراوە. حکوومەتی هەرێمی کوردستان چەند هەنگاوێکی نا بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە، بەڵام لە شۆفێری تەکسی و پۆلیسەوە دەستی پێکرد لە کەسایەتێک لە بەرزەکانی سەرۆکایەتیەکانی حیزبەکان و حکوومەتەوە دەستی پێ نەکرد تاوەکو کۆمپانیەکانی سەر بە کەسایەتیەکانی حیزب و حیزبەکان و وا کەسایەتیە پلە باڵاکانی ناو حکوومەت تۆمار بکات و سیستمی باجی ڕێک بخاتەوە لە ڕێگەی ئەژمارە بانکیەکانەوە چاودێری داهاتەکان بکات. با بڕوای توێژەرانی ئابووری حکوومەتی هەرێمی کوردستان لەبەر ئەوەی ناتوانێت لە پلە باڵاکان بپرسێتەوە، لە کۆمپانیا زەبەلاحەکان بپرسێتەوە، ئەوا خەڵکی هەرێمی کوردستانیش ڕەزامەند نین لەوەی کە لە پۆلیس و فەرمانبەر و شۆفێری تەکسیەک بپرسێتەوە. کاتێک یاسا دادەنرێت دەبێت بۆ کەسێک کە لە خواری خوارەوەی چینە کۆمەڵایەتیەکانە و بڕاپارەیەکی کەمی دەستدەکەوێت تاوەکو سەری سەرەوە کە بڕاپارەیەکی زۆری دەستدەکەوێت لە بەرپرسی کۆمپانیاکان و بەرپرسە حکومی و حیزبیەکان وەکو یەک جێبەجێ بکرێت بە سەریاندا. چاودێریکی سیاسیش پێی وایە ئەگەر بەم شێوەیە دادپەروەری جێبەجێ بکرێت، ئەوا بەشێکی زۆر لە ئەندامانی یەکێتی و پارتی دەکەونە جایەتی حیزبەکانی خۆیان، چونکە ئێستا بەهۆی گەندەڵیەوە خۆیان داوە تا پاڵ یەکێتی و پارتی. ئەگەر گەندەڵیەکان نەمێنێت ئەوەی دی پێویستیان بۆ حیزبانە نامێنێت و لێیان دەچنە دەرەوە و دەست دەکەن بە ڕەخناگرتن لێیان. پارتی و یەکێتیش بەم هۆکارە دەستیان بەسەر کڵاوەکەی خۆیاندا گرتووە و دەستی گەورەکانیان پێ ناشکێتەوە و بەربوونەتە گیانی فەرمانبەری هەژار و پاکەوانەکانی کۆمپانیاکانی کە گرێبەستیان لەگەڵ وەزارەتی شارەوانی هەیە دەتوانن موچە 300 هەزاریەکانی ئەوان ڕابگرن.